لو خوارو مجال پێشەکی بە خێراتتان نەکەین لە سلێمانێەوە هاتوینە هاتوین بۆم فستیڤالە شتی کوردەواری خۆمانیتیایە شتی کەلەپوریتیایە شتی کۆنمان ببیرە خاتەوە ئەو شتانی کە چەند ساڵە نەماندیۆ لێرە دیومانە شتەکانیان زۆر زۆر جوانە و بەڕاستی بە تایبەتی هەنارەکان هەناری هەڵەبجێ زۆر زۆر جوانە ناسک و جوانە ئیشەکانیان زۆر زۆر جوانە چێشتیان لێ ناوە خواردنیان کردو یا پراغیان کردبوو وڵایی هەنگیونی ئەسڵم کڕیوە ڕۆنی کوردی خۆماڵیم کڕیوە سازوقم کڕیوە باستۆقم کڕیوە هەنجیری وشکم کڕیوە ئەمە لوان کێشم لێرە کڕیوە. وەکو ئەمساڵ من یەکیان خۆشمم یەکەم ساڵما کە بەشداریم کردووە لە سلێمانیەوە هاتووم بەڵام وەکو هەنارەکەی خاوەن باخەکە خۆیەتی یعنی هەنارێکی خۆماڵیەی خۆیەتی باخی خۆیەتی شکر باشە لەخوا بەزێت بە یعنی بەردەوامی هەبێ هەم بۆ خاوەن باخ و هەم بۆ کڕیاریش خۆشترە و یعنی پێشەنگایەکیش بۆ ئەوی نانە لەم کاتاوەکو بۆ بەرهەمی خۆماڵیەکان هەناری خۆماڵیە وەکو شتەکانی کەش کە هەمووی خۆماڵیە بۆ ئێستا زۆر خۆشە یعنی کاتێکی پاییزیشە کاتی هەنارە و کاتی بەرهەمە خۆماڵیەکانە شتێکی خۆشە یعنی کە بەردەوامی هەبێ و یاخود بێ بە شتێکی نیش زۆر خۆشە نێودەوڵەتی.